Belê temaşevanên hêja êrîşên milîşyatan bi taybetî li ser Hewlêrê, herwiha li Iraqê jî hemberî hêzên hevpeymanan, Doktor Irfan Ezîz şarezayê asayîşa navdewletî mêvanê min li stûdyoyê ye. Bi xêr hatî Doktor Irfan. Gelek spas. Kekê Irfan dîse êrîş hemberî Hewlêrê, dîse milîşyat ê ku em dibêjin neyasayî ne lê di çerçoveya Heşda Şebî de kar dikin. Vê êrîşê tu çawa dinirxînî? Bo çi dîsa êrîş hemberî Hewlêrê hatin kirin ku duhî balkêş bû ku Konsulê Îranê li Silêmaniyê destnîşan kir ku qet destê Îranê di van êrîşan de tune ye, agahiyên Îranê jî li ser nîne û ewleyiya Hewlêrê ji bo ewleyiya Tehranê jî giring e. Nirxandina te bigirim doktor. Belê, spas bo mîwandarîtan. Eger pêş biçime ser welamdaneweyî pisyarî cenabtan, bas lewe bikîn ke ew kêbirkê zor lew mîlîşyane gewretir e. Ewey ke li nêbeynî kêbirkê li Rojhelatî Nawerast li nabeynî çend dewletêkî zilhêzî cîhanî de ye, wekû Amerîka û Berîtanya li berek û Rûsya û Sîn, China, li bereyekî tir. Ke ew li koy giştî Rojhelatî Nawerast kêbirkeyekî bihêz li nabeynî ewan de ye. Bi taybetî Baş e cihê van cihê van milîşyatan û Îranê di vê kêbirkeyê de li ku de ye? Belê, Îran beşek e li grûpî Rûsya û China de. Demê bas dême ser eweş bi tekîd. Îran wekû pêman ya îşaretin pê de beşek e lew grûpî Rûsya û China de ke partnerî wan e, çunke hejmûnê Îran hejmûnekî bihêz e li Rojhelatî Nawerast. Rûsya û China îstîfadeyekî yekcar zoriyan lê kiriye. Baştirîn nimûneyê zindîş li ber destê ême Efxanistan e. Çunke ew Îran twanî li rêgey Talîbana we hêzekanî Amerîka lewê lawaz bikatin û dua qirar ke Amerîka bi duay 20 sal naçar bû ke wajû legel Talîban bikatin û li li Efxanistan bikişêtewe. Êsta ewê ke li Iraqî ji deguzerê bi heman şêweyî ke Heşdî Şe'bî dê wê teqlîdî Talîban bikatewe. Belam ciyawazî nabeynî Iraq û Efxanistan zor ciyawaz e. Bê Êran û grûpe mîlîşyayekan bi taybetî Heşdî Şe'bî lewê agadar bît. Çunke bi giştî Efxanistan بەشێک لە سیاسیەکان پاڵپشتی ئەمریکیەکان بوون، بەڵام میللەتەکە بە گشتی لەگەڵ ئەمریکا نەبوو. لە عێراقدا جیاوازە، بەشێکی زۆر لە میللەتی عێراق جگە لە کوردستان، کە کوردستان بەشێکی یەکجار زۆر خەڵک ئەمریکای خۆش دەوێ و ئەمریکا یەکێک بە لەو وڵاتانە کە هەرێمی کوردستانی پاراستووە لە ساڵی 91 و پشت لە ڕژێمی دیکتاتۆری عێراقی ئەو کاتەی و دواتر لە 2003 عێراقی پاراستووە. ئەم عێراقیەکان ئەمریکایان خۆش دەوێت وەکو ئەفغانستان نییە ئەوە یەکێک لە پۆینتە گرینگەکانی عێراق دەبی ئێران هەست بەوەی بکە و بە تایبەتیش گروپە میلیشیایەکان کە ئەوەی دەگوزەرا لە ئەفغانستان لە ئێران لە عێراق ئەوە ناتانن جێبەجێ بکەن وەکو خۆی. ئەم کێبڕکێیەش کە لە نابەینی ئەم دەوڵەتانەدا دروست بووە ئەوە لە دوای دەتوانین بلین 2014 بوو ئەو کاتەی کە ئیدارەی ترامپ وەکو پێویست نەیتوانی بوو لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەمریکیەکان ئەکتیڤ بن بتوانن ڕێگری لەو بارەی بکەن و لە سەرهەڵدانی ئەو کاتێک کە ئیتیفاقی نابینی ئێران و دەوڵەتانی کە پێی دەڵێن پێنج زاید یەک لەو کاتەیدا ئێران توانی ئیستیفادەیەکی یەکجار زۆر بکە چونکە ئەمریکا و ئێران لە دانوساندندا بوون هەر کاتێک ئەمریکا و ئێران لە دانوساندندا بن ئێران ئەم هەڵەیە قۆزیتەوە ئەتوانێ بەرەکانی خۆی یان بڵێ ئەو باڵانەی کە حەرەکەی پێ دەکە لە هەموو دەوڵەتەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست گەشەی پێ بداتن ئێستاش بە هەمان شێوە کە ئەمریکا و ئێران لە ڤێننا لە دانوساندندانە جارێکی تر بە هەمان شێوە ئەو جموجۆلەی کە ئێستا لە عێراقدا هەیە ئەو دەرفەتەیە ئەیەوێ میلیشیایەکان بەهێز بکاتن و پێشانی ئەمریکا بداتن کە ئەمریکا ئەوەی کە لە ئەفغانستان ئێمە جێبەجێمان کرد دەتوانین لە عێراقیش جێبەجێ بکەینەوە دواتریش دکتۆر باشە ئەو مێتۆدێن کو ئەمریکا لە لە هەرێمێ جیبجی دکێ نوها میلیشیات ێریشی هێزێن هەڤپەیمانان دکن ێریشی هەولێریێ دکن گاڤا کو ێریشی هەولێریش جی دکن Hinceta wan ew e ku em êrîşî bingehên Amerîkî ya li wir dikin. Hinceta wan ev e êrîşî binkeyên Amerîkî dikin. Ew ew مێتۆدا ku Amerîka beramberî mîlîşyatan bi kar tîne nuha di dema Biden de jî gelo metodekî rast e bi rastî? خۆی ئێستا وەکو باسم لێ کرد لە حاڵیان ئێستا ئەمریکا زۆر ئەستەمە بتوانی reaction ێکی یان بڵێین وڵامێکی بەهێزی هەبی بۆ میلیشیایەکان چونکە ئێستا لەگەڵ ئێران لە دانوساندندان ئەو دانوساندنە تەئسیرات یەکجار زۆر دەبی کە لە بۆ وڵاتانی چاودێری ئەو پرۆسە دەکەنەوە و لە هەمان کاتیشدا ئەو گروپە چەکدارانە بە عادەتەن وەکو باسم کرد لە مەجالی دانوساندن نابینی ئەو دوو دەوڵەتانەدا ئەکتیڤترن لەو لەو بوارەیدا و ئێستا حاڵیەن لە عێراق ئەوەی دەگوزەرێتن میلیشیایەکان ڕۆلێکی کاریگەریان بینیوە دژی ئەو هێزانەی کە ئێستا بە تایبەتی لە ئەمریکا و حتا بەریتانیاش بەڵام لە هەمان کاتدا خاڵێکی گرنگ لێرە هەیە کە باسی بکەین ئەمریکا و بەریتانیاش وەکو پێ ساڵی پێش ئێستا نینە کە ئاگیان لە کارەکانی یەکتر هەبی ئەوە یەکێک لە سەرکردەکانی یان بڵێن سیاسەتمەدارانی بەریتانیا تۆنی بلێر سەرۆکی حکومەتی پێشووتری بەریتانیا و سەرکردەیەکی سیاسی پارتی کرێکارانی ئەو حزبی ئەو وڵاتەیە ئیشارەت بەوەی دەداتن لە ساڵی 2018 لە یەکێک لە ئینستیتوتەکانی ئەکادیمی دەڵێ ئێمە پێویستە ئەمریکا و بەریتانیا زیاتر لێک نێزیک بوون کار پێکەوە بکەین نیشانی ئەوە دەداتن کە ئەوان ئاگایان زۆر لێک نییە. بابەتێک هەیە گەلک بالکێش te bi xwe destnîşan kir. Nuha Herêma Kurdistanê li tevayiya Rojhilata Navîn ew herêma ku hêzên hevpeymanan be, Amerîka be, her bi ewleyî û asayîşekî baş, di nav aştiyekî baş de, li gel komalgehê di peywendiyê de bi awayekî herî baş dikarin li Herêma Kurdistanê bimînin. Lê di parastina Herêma Kurdistanê de ji bo çi hêzên hevpeymanan be, Amerîka be, Brîtanya be, welatên Ewropa bin, NATO bin, seknekî ciddîtir wernagirin. ئێستا ئەوەی کە ئێمە دەیبینین ئەمریکا و بەریتانیا و هێزەکانی ناتۆ بە گشتیش هەرێمی کوردستانیان تا ئەو دەقەیە کە ئێمە قسەی لەسەر دەکەین پاراستووە و پەیوەندیەکانی هەرێمی کوردستان زۆر باشە لەگەڵ ئەوانە ئەو لە هەر حاڵەتێکدا هەرێمی کوردستان پێویستی پێ بیتن ئەوان توانیتیانە بێن بەشدار بن باشترین نمونەش ئەوەی کە شەڕی بەرامبەر بە داعش کە دەوڵەتە زلهێزەکانی ئەوروپا و بە ئیتحادی مەبەستم لە ئیتحادی ئەوروپا و ئەمریکا و بەریتانیاش هەمویان لێرە ئامادە بوون کە training بە پێشمەرگە بکەن ڕاهێنانیان پێ بکەن چۆن بتوان بەرامبەر ئەو گروپە تیرۆرستانە بوەستنەوە و ئەوانە هەموو نیشانەی ئەوەنە کە ئەوانە کورد بە پارتنەری خۆیان دەزانن، بە دۆستی خۆیان دەزانن، بەڵام لە هەمان کاتدا خوێندنەوەی گروپەکانی تری عێراق ئەوە نییە. خوێندنەوەی گروپەکانی تری عێراق ئەوەی کە میلیشیاکان پێیان وایە هەرێمی کوردستان بەرەی ئەمریکای هەڵبژاردووە، بەرەی ئێرانی هەڵنەبژاردووە، بۆ ئەوان لە مستەقبەل مەترسییەکی زۆری هەیە ئەگەر ئەو پەیوەندییە بەهێزتر بی. لە هەمان کاتدا هەرێمی کوردستان چەند جار ئەمەی دووپات کردۆتەوە، ئێمە لە هیچ بەرەیەکدا نین، ئەمریکا و وڵاتانی ئەوروپا دۆستی ئێمەن، لە هەمان کاتیشدا ئێران و دراوسێیەکانی تریش ئێمە مەترسی نینە لەسەر هیچ وڵاتێکی ئەقلیمی دەوروبەری خۆماندا و من قەناعەتم وایە ئەوەی کە ئێستا هەرێمی کوردستان پێویستی لەسەرە و باڵانسە ڕابگری و زیاتر ئێرانیەکان تێبگەینی کە ئەوان ڕاستە لە ئەمریکیەکان نێزیکن و ئەمریکا بارەگای ڕەئیسیان لێرەیە لە ڕووی سەربازیەوە لە ڕووی دیبلۆماسیەوە ڕەنگە چەند کۆمپانیەیەکی ئابووریشیان لێرە هەبی و security شیان لێرە هەبی بەڵام دەلالەت لەوەی نییە کە ئێمە هەژموونی ئەمریکا لێرە بەهێزبی تەئسیر لەسەر ئێمە دەبی بەکارمان دێنی وەکو هەرێمی کوردستان دژی هەر کاتەک ویستی دژی وڵاتێکی ئەقلیمی ئەبێ ئەوە باشە ڕوون بی دکتۆر بۆ نها هەگەرم تۆپێ باڤێژنە ئالیێ بەغدای Niha gelek eşkere, gelekî bi zelalî. Ev milîşyat, ev milîşyatên ku êrîşê Hewlêrê jî dikin, dibêjin ew aliyê ku êrîşî Hewlêrê dike, ew êrîşî, ew aliyê ku êrîşî hêzên hevpeymanan dike xwe bi nav dikin. Dibêjin em in ê ku em êrîşê dikin. Bexda bo çi di vî warî de nikare Kontrolekê di vê rewşê de bike, serweriya vê dewletê, vê hikûmetê bi xwe nakeve bin piya de gava wisa dike. زۆربەی سەرکردە سیاسییەکانی عێراق و بە ئەندام پەرلەمانەکانیشەوە ئەو ماوەیە کە خۆم دیڕاسەم کردووە بەشێکی زۆر دان بەوەی دەنێن کە عێراق حکومەتی عێراق حکومەتێکی لاوازە ناتوانێت ڕێگری لەو هێزە میلیشیانە بگری. ئەو هێزە میلیشیانە دەوڵەتی ئەقلیمی گەورەی لە پشتە کە مسەیتەر بووە لەسەر بەغدا لەسەر قەراراتی بەغدا. ئەوە هۆکارەکە کە ئەمریکا بە دەرەجەیەک پێویستە دیڕاسەیەکی وردتر لەسەر ئەم بابەتەی بکاتن و بتوانیتن ڕێگری لەو لەو هەژموونەی بکە کە بەس زاڵ بۆ بەسەر عێراقدا بوویتە تێکدانی ڕەوشی هەموو عێراق بە گشتی و ئەوەی کە هەرێمی کوردستانیش هەتا حەدەکی زۆر پێویستی بەوەی هەیە کە ئێمە بتوانین وەکو هەرێمی کوردستان ئەوەی کە ئێستا باسمان کرد باڵانسە لە بەینی ڕاگرتنی حەتا خودی بە ڕەئی من لە حەشدی شەعبی ئێستا واقعەکە لە عێراقدا ئێران هەژمونێکی بەهێزی هەیە پێویستە هەرێمی کوردستان پەیوەندێکی بە باشی هەبی لەگەڵ ئەوانە جگە لەوەی کە لەگەڵ دەوڵەتانی زلهێزی کە ئەوانەی کە ئێستا لە عێراقدا هەن. هەر دوێ چەرچوێدا ez dixwazim ji te bipirsim Doktor Irfan. Her duhî Peyvdarê Wezareta Derveyê ê Îranê destnîşan kir ku Îran qet destwerdanê di karûbarê Iraqê de nake. Çend rast e ev ya? Îran welatek e ew tiştekî nûê nîye. Lewte Îran heye خۆی هیچ کارێکی ئەنجام نەداوە. ئەم پاشماوەکانی کە خۆی دروستی کردوون لە عێراق و لە سووریا و لە لوبنان و هەتا یەمەنیش هەموو حەڕەکەی پێ دەکاتن و لە خۆشی بێبەش دەکات دەڵێ من من تێیدا بەشدار نیمە لە واقعیشدا ئەوە بەرەیەکی ترە دەیکە بەڵام ئەو بەرە کێ لە پشتیتی ئەگە حەشتی شعبی دروست بووە کێ حەشتی شعبی دروست کردیە چۆن دروست بوو مەبەستی چ بوو یەکەم جار چیان بە ئەمریکیەکان وت حەشدی شەعبی دروست بوو گوتیان ئێمە بۆ پاراستنی شوێنە پیرۆزەکانی شیعەیە لە عێراق دواتر بەکارێننا دژی داعش بۆ لەناوبردنی داعش بوو حەشدی شەعبی ئێستا ژمارەی چەکدارەکانی لە 250 هەزار تێپەڕیوە یەکێک لە ئەندامانی پەرلەمانی کوردستان دوێنێ دەڵێ حکوومەتی عێراق نەیتوانیوە لیوایەک لە سنوورێکی مووسڵ بگوازتەوە بۆ شوێنێکی تر چونکە حەشدی شەعبی ڕێگر بووە ئەو دەلالەت لەوەی دەکات کە حەشدی شەعبی توانیتی دەست بەسەر عێراقدا بگریتن و هەژبوونی خۆی بەهێز بکاتن. بەس ئەو گروپ ژی ئەو گروپەی گو ئیریش دکن ئەو بخۆ ژی گروپانە. ئەندامێ حەشدا شەعبی نە. بەڵێ بەڵێ ئەوە تەقریبەن لە جارەکانی پێشتریش باسم کردووە ئەو گروپە چەکدارانیە میلیشیایەکان بە پێی یەکێک لە توێژینەوەکانی کە لە زانکۆی کینگزی بەریتانی دەرچووە زیاتر لە 64 گروپی میلیشیا دروست بووینە لە عێراقدا، ئەو گروپانەش هەموو ڕۆژ بە ڕۆژ هەژمونیان زیاتر دەبی، چەکداریان زیاتر دەبی و ئەمانە دەلالەت لەوەیە کە پشت بە تەنهایەک نابەستن، زۆر جار کە بەرامبەر یەکتریش دەوەستنەوە. ئەوە جۆرێکە لە سیاسەتدا کە بتوانن هەموویان لە ژێر دەستی یەک دەوڵەتی ئەقلیمیدا بی. ئەوە تەسەوری من ئەوە ئەجندایەکە دیارە لە زۆربەی وڵاتانی تریش جێبەجێ بووینە و دواتریش ئەم هێرشانە تەنها لە خیلالی 24 سەعاتی ڕابردوودا لە چوار شوێن کراوە لە لە سووریا کراوە لە عراق لە دوو شوێن کراوە لە هەرێمی کوردستانیش کراوە ئەوە دەلالەت لەوەیە کە ئەوان یەکێک لەو وەڵامەیە کە بە دوایی دواجار کە ئەمریکا هێرشی سەر سووریا و ئەوە کردن یەکێک لە سەرکردەکانی حەشدی شەعبی و هەتا حیزبولای لوبنانیش دەڵێن ئێمە وڵامی جدی ئەوانە دەدەینەوە. کەواتە دیارە ئێستا ئەمریکا لە نابەینی دوو ئەگەردایە. یان ئەمریکا ڕادەکێشرێنە ناو شەڕەکی دژی ئەو میلیشیانە و یانیش ئەمریکا ئەتوانێ ئەبێ عێراق بەجێ بێلی. لە دوو ئەو دوو ئەگەرەیدا بە قەناعەتی من ئەو دوو ئەگەرەیش بۆ ئەمریکا زۆر قورسە. بەجێهێشتنی بە قەناعەتی من حەتا لە خودی قازانجی ئێرانیشدا نییە، چونکە ئەو کاتەی هەر وەختێک ئەمریکا عێراق بەجێبێلی ڕەنگە ئەوەی کە لەسەر ئێران تەنفیزی کردیە وەکو ئەو مەرجانەی کە لەسەری داناون حساری خستۆتە سەر احتیمالە لەسەر عێراقیش بە هەمان شێوە بی، چونکە ئێستا عێراق بەشێکی یەکجار زۆری گرنگە لە ڕووی ئابووریەوە بۆ ئێران. جا بەشی دووەمی کە شەڕ بی لەگەڵ گروپە چەکداریەکان بە قەناعەتی من وایە ئەمریکا ئەتوانێ ئەم گروپانە لاواز بکات ئەگەر حکومەتی عێراق بە قەوەت بێخی، بەڵام بۆ هەتا ئێستا ئەو بڕیارەی نەداوە ئەو بە خودی خۆیان دەمینیتەوە بۆ ئەو سەرکردەکانی عێراق و بە تایبەتی هەرێمی کوردستانیش ئەبێ لەگەڵ ئەمریکیەکان ئەوەیان لەسەر مێزی گفتوگۆیەکانی خۆیان بە قەناعەتی من باس بکەن باشتر دەبی. گەلێک سپاس بۆ تە دکتۆر رفان عەزیز سپاس. شارەزای یاسای شا ناودەولەتی زۆر گوت مەمنون. میوانی بوو. زۆر مەمنون.